تا چەند گرنگە هەر تاکێک کە پلانێکی خۆی هەبێت بۆ ئەو داهاتەی کە لەبەردەستیەتی مانگانە بتوانێت بە شێوازێکی زۆر باش و بەپێی ئەو پلانەی کە دایناوە خەرجی بکات. لەوانەیە ئێمە زۆربەمان لەگەڵ ئەوەی کە لە ئێستادا دۆخێکی سەختمان هەبێت، بەڵام لەگەڵ ئەوەشدا هەنێ جار ئەگەر مووچەکەش یاخود داهاتەکەشمان هەموو مانگێک لە کاتی خۆیا وەربگرین، بڵێین ئێمە بەشمان ناگا بەڵکو تەنها هەفتەی یەکەم من ئەتوام ئەو داهاتە لەبەر دەستما بێ، ئەمە لەوانەیە هۆکارەکەی بگەڕێتەوە بۆ ئەوەی کە نەبوونی پلانێکی باشە بۆ ئەو داهاتەی کە من لەبەر دەستمایە. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر ئەم تەوەرە وەربگرین بە میوانداری زۆر بەڕێز هامنۆ هەورامی ڕاوێژکاری ئابووری. کاک هامنۆ سڵاوو لێبێت و بەخێر بێیت. سڵاو لە ئێوەش بێ، بەیانتان باش. زۆر سپاس. با سەرەتا لەوە دەست پێ بکەین خۆگونجاندنی تاک لە گەڵ قەیراندا چییە؟ بە ناوی خۆی بەخشندە و میهرەبان. سڵاو لێوە و سڵاو لە بینەرانی کوردسات. بابەتی قەیران لە لە ئابووریە ئەوەیە کە تۆ لە وڵاتەیە قەیرانێکی ئابووریە خود قەیرانێکی دارایی سەر هەڵبا. لە 2014 وە لەگەڵ هاتنی داعشە بۆ هەرێمی کوردستان و خوڵی ئەو قەیرانە دەرکەوتووە و تاوکو ئێستش کاریگەریەکی بە ڕاستەخۆ دیارە. قەیران ئابووری بە نسبەت تاکەوە ئەوەی کە تۆ ئەگەر هاتوو داهاتێکە هەبێت ئەو داهاتە بەشی خەرجیەکانی خۆ نەکات و خێزانەکانیش بە هەمان شێوە بۆیە زۆر گرنگە مرۆڤ لەگەڵ قەیرانە بتوانێت خۆی بگونجێنێ یانی بە شێوەیەک تەسەڕوف بکات کە پێشوەختە چۆن تەسروفی کردووە بۆ شێوە تەسەروف نەکات ئێمە هەمومان ئەزانین ئاشکرایە پێش ئەو قەیرانە داهاتێکی باش هەبوو لە هەرمی کوردستانە و هەموو مۆزەفێک لە کاتی خۆیان موچەی وەرئەگر ینی 25 هەموو مانگێک موچە ئەهات پارێکی باش جوڵەیەکی باش سویلێکی باش هەبوو لە بازارکانی هەرمی کوردستانە تاکو خێزانیش بە ئاسانی ئەتوانی ئەو مەساڕیفانی کە لە مانگەکەی هەیەە بە ئاسانی وەکوڵی وەکوڵی هینیکەن بە ئاسانی خەرجی کەن ئەو مەساریفانەی کە لەسەر شانیانتی بۆیە بە نسبەت تاکەوە کاتێ ئەکەوێتە کە لە قەیرانێکی ئابووریا ئەبێ پلانی تایبەتی خۆی هەبێت کە چۆن چۆنی ئەو داهاتە تەوزیعەکە. زۆر باشە کەواتە ئێمە لەگەڵ ئەوەی کە ساڵ بە ساڵ بارودۆخەکان گۆڕانکاری بەسەرایە بە تایبەتی لە بواری ئابووریە و زۆربەی ئەو خێزانانە و تاکانەشی کامانە لەوانەیە بڵێی پشکێکی گەورە بەر ئەوە ناکەوێت کە لە دامودەزگا حکومییەکانا بە مووچەیەک کار ئەکەن، ئینجا بەشەکەی تریش بۆ خاوەن کاری دەستی خۆیانە یاخود لە نێو کۆمپانیاکانا کار ئەکەن. چۆن بتوانین لە ئێستەیا پلانێکی کە هەبێت؟ بۆ نموونە تۆ باسی ئەوە کەی لە ساڵانی 2013 بۆ 2012 ەوە تا 2014 بارودۆخ لێرە زۆر باش بوو یانی خەڵک ئەیتوانی بە شێوازێکی باش مووچەیەکی باشی لەبەر دەستا بێ بتوانێ پێداویستیەکانی بکڕێ بشتوانێ کۆمەڵێک لە پێداویستیەکانی زیاتریشی بۆ ماڵەکەی بەدەست بێنێ بەڵام ئێستا پێداویستیەکانیش نییە بیکڕێ چۆن بتوانێ خۆی لەگەڵ ئەم بارودۆخەیا بگونجێنێت؟ وەڵامی ئەم پرسیارە بە پێناسەیەکی ئابووری وەڵام ئەیەمەوە. ئابووریناسی بەڕیتانی ئەلفرید مارشاڵی ئەڵێ ئابووری بریتییە لە دیراسەی ژیانی ڕۆژانەی ئاسایی مرۆڤێک کە بتوانێت چۆن ئەو داهاتە بەدەست بێنێ و چۆن خەرجی کات. یانی تێڕوانینی مرۆڤ خۆی بۆ ئابووری زۆر یانی قوڵی کاریگەری ڕاستەخۆی بێت لەوەی کە بتوانێت چۆن چۆنی یانی بەرەنگاری ئەو قەیرانە بێت و یاخود هەر شێوازی ژیانی خۆی lifestyle ی خۆی خۆی بگونجێنێ. هەموو تاکێک کۆمەڵێک پێویستی هەیە، هەموو خێزانێک کۆمەڵێک پێویستی هەیە، لە بەرامبەر پێویستیا تۆ بێت داهاتێکت هەبێت، داهاتەکە ئەگەر مانگانە بێت، ئەگەر مەسەلەن ڕۆژانە بێت، هەفتانە بێت و زۆر گرنگە مرۆڤ لە داهاتێ زیاتری هەبێت، چونکە کە تۆ یەک داهاتت هەبێ کۆمەڵێک پێویستی پڕەکاتەوە، کۆمەڵێک ئارەزوو پڕەکاتەوە، بۆیە زۆر گرنگە تاک یاخود خێزان کۆمەڵێک داهاتی هەبێ، هەمەچەشنی هەبێت لە داهاتکانە. من کۆمەڵێک بنەمای سەرەکیمان هەیە بۆ تاک و بۆ خێزان زۆر گرنگە کە ئەم بنەمایانە ئیشی لەسەر بکەن و تێڕوانینمان بۆ ئابووری هەبێ وەکو زۆر ئابووری جۆرە علمێکە علمێکی ئینسانیەتیە هەبێ هەموو ئینسانی بەشی خۆی شارەزایی هەبێت چونکە تۆ ڕۆژان تەعامل ئەەکەی ئەگەر تۆ داهاتێکە هەبێت دەخلێکە هەبێت سرمایەکە هەبێت کە ئەڵین داهات تەنها مەبەستمان پارە نییە یانی تەمەلوک ئەگرێتەوە خاوەنداریەتی ئەو شتانەی کە ئینسان خاوەنێتی و ئامانجێتی کە پێی بگات ئیدارەکردنی زۆر زۆر گرنگترە یەکێک لە بنەماکان ئەوەیە کە ئەمە بە نسبەت خۆمەوەیە ئینسان هەمیشە ئینسانێکی تا چنە کوڵێ بەکاربەر بێت ئەوەنش بەرهەمهێن بێت مرۆڤێک نەبێت تەنها بەکاربەر بێت یان تەنها پارە خەرجکات تەنها شت بەکاربێنێت تەنها بخوا بەڵکو لەگەڵ ئەوشا ئینسانێکی بەرهەمهێن بێت بەرهەمی خۆی هەبێت و پاشان وەکو تاک ئێمە کۆمەڵێک خومان هەیە و وەکو خێزان لە ئێستاە خەرجیەکانمان زۆر زۆرن خووە ڕاهاتوین لەسەریان بەرمونە مەسەنەن گەنجێکە بینی داهاتێکی مەحدودی هەیە یان لەوانەشە ئەو داهاتەشی نەبێت لە ماڵەوە ئەو داهاتە بەدەست بێنێ ئەبینی ڕۆژانە مەسروفێکی زۆر زیاد لە حەد ئەکات کە پێویست نییە یعنی ئەگەر گریمان بابەتکەش قەیران نەبێت هەر ژیانی ئاسایی خۆت گەنج وا بین کە زۆربەی زۆری لە ئێستا ینی لە واقعیا ژین کارێکی وای نییە باشە ئەگەر هێشی بێت دێکی هەموو شەوێک ئەچێتە دەرەوە لەگەڵ برادرا هەموو شەوێک ئەچێتە کافتریا یا بوون ئەگەر ئیشێکی هەبێت یا پێویستی بە هاتوچۆ بێ لە شوێن ئەوێ ینی هەموو جارێک تەکسی ئەگرێت ئەم تێڕوانینە ئەم جۆرە ینی تەسەڕف کردنە بۆ تاکەکە خۆی باش نابێت لەوەی کە من ئەگەر بتوانم ڕێگەکەم بە یان کۆی تۆزێ درێژتر بێت لەوەی ینی باشتر کە بە ینی بە تەکسی بڕۆم یان ئەگەر هۆکارێکی کە بەکار بێنم کۆڵێ مەساڕوف هەن لە ڕۆژانەیە تۆ بێ خۆمان ئیدارێکین هەوڵ بین ئەو خەرجیان سەر خۆمان کەم کەینەوە بابەتی خەرجی زۆر زۆر گرنگە یعنی ئێمە خەرجیەکانمان ئێمە شتێک هەیە پێڵێن میزانیە میزانی مەسەن لە هەموو شوێنەکە لە دەوایری حکومیە هەیە لە کۆمپانیایە مەفروزە لە ئیدارەی خێزانی شا هەبێت لە تاکی شا هەبێت یان تۆ گیرفانی خۆت خاوەنی گیرفانی خۆت بی هاوسەنگیەک دروست بکەین چەنێ داهات هەیە ناڵێن ئەوەش ئەبێ خەرجی هەبێ بگرە کەمتر چونکە تۆ ئەگەر داهاتێکە بێ هەمووشی بە خەرجی بڕوات کەواتە سفر بەدەستەوە بەڵکو بێ خەرجیەکان هەمیشە لە ئاست داهاتکان تا کەمتر بێ بۆی تۆ پاشکەوتێکە هەبێ پارەیەکە لەبەر دەسا بێت کۆمەڵێک ینی ئەو خوانە هەیە ئینسان ینی وەکو خێزان وەکو تاک کە لەسەری ڕاهاتووە مەسەن بۆ نمونە داواکردنی فاسود لە دەرەوە خواردن لە دەرەوە ینی ئێستا وای لێ هاتووە کەم کەس هەیە لە ماڵەوە وەکو بڵێی تاقەتی بێ شت دروست کا یاخود کە ئەچیتە دەرەوە پێویست ناکا بچیتە مەطعمێکی زۆر ڕاقیەوە پێویست ناکا بچیتە شوێنێکی زۆر ڕاقیەوە ئەمانە هەمووی خەرجین لەسەر تەنانەت پێشی قەیرانەکەش کە ئەمە کۆمەڵی هەڵەن یعنی ئێمە کە کەوتینەتە ناو قەیرانەکان وەکو خێزانی کورد ئینجا درکمان بەوە کرد یەکەم هەموو اعتمادێکمان لەسەر موچە بوو یعنی لەسەر یەک داهات بوو یان هیچ خێزانێ یان وەکو بڵێ عام باس دەکەین داهاتێکی تری نەبوو یاخود وەکو بڵێ پشتی زۆر بە موچکەی بەستبوو لە هەموو لە هەموو مانگێک لە کاتی خۆیان هاتبوو ئەو بوو بڵێ بیری لەو ناکردەوە کە من ئەگەر هات و قەیرانێک ڕووم تێکا یاخود ئەم داهاتە بەشم نەکات ئەی خۆ بێت تەختیەی ئەو شتە بکەم ئەبێ داهاتێکی کەم هەبێت سەرچاوی داهاتم هەبێت ئەمە یەک دوو زیادە مەسرەفی یانی لە واقعێکا بووین هەمومان ئەزانین ئەگەر ماڵێک میوانی بهاتایە سێ چوار چێشتی هەمەجۆریان نەکرد کە زۆربەی ئەڕژا دوایی یامەش ئێمە کۆمەڵی مەبادیمان هەیە لە ڕووی اقتصادی ئیسلامیەوە یعنی کە ئاەتی لەسەر حەدیسی لەسرە پێغەمبەر صلی الله فەرمی ئەگەر لەسەر ڕووبارێک ئاوا بوویت دەستنوێژگر حەسب دەستنوێژەکەی خۆت ئاو بەکاربێنە یعنی من تێگەیشتنێکی زۆر عامە یعنی تۆ مەرج نییە ئەگەر هاتوون داهاتێکە هەبوو داهاتێکی زۆر بێ یانی واجبە یاخود پێویستە کە خەرجێکی زۆر هەبێت ڕەها یانی بە شتێکی یانی زیاد لە حەدی خۆت بەکاری بێن کە ئەوە چێتە بابی ئەوەی کە دروست نییە تەنان لە شەرعیشا لە ئابووریشە بە هەمان شێوە یانی کە تۆ ماڵێک زیاد لە حەدی خۆت بەکاری بێنیت بە فیڕۆ ئەچێ پاشان نازانم کۆمەڵێ بنەمای تر هەن حەزکەم لەگەڵ زۆر باشە هەندێک کەسمان هەیە لەو لەو هەفتەیە کە موچەکەی وەرەگرێ ئەڵێ من لەم هەفتەیە ئیتر ژیانێکی زۆر خۆش ئەژی چی بە بەدڵی خۆی ئەیکا بەڵام ئیتر وردە وردە وای لێ کە ئەگاتەوە ئەو کاتێک کە ئیتر نزیک بۆتەوە لە موچەکەی کە هەنێ جار لەوانەیە دواش بکەوێت هیچی پێ نامێنێت کەواتە ئێمە چی بکەین بۆی پلانێکی تۆکمەمان هەبێت بۆ ئەوەی تەواوی ئەو مانگە ئێمە ئەو داهاتەی لەبەر دەستمایە بە شێوازێکی وا خەرجی بکەم لەوەی کە بتوانم بەشی هەموو مانگەکەم بکات و نەک تەنها هەفتەی یەکەم من بە خۆشی پێی بژیم. بە ئەکید ئێمە وەکو تاک ئەگەر قسە لەسەر تاک بکەین ئینسانێ ئەبێت ئەو داهاتی کە هەیەتی تەوزیعی کا بەسەر مانگەکەیا مەسەن کۆی داهاتەکەمان بۆ وا دابنێ 500 دلارمان هەیە یاخود 500 هەزارمان هەیە لە شوێنێکەوە داهات ئەگەر خۆم داهاتکە هی خۆم بێت واتە ئیشی خۆم بێت یاخود موچەیەکم هەبێت ئەبێ ئەم 500 دۆلارە تەوزیعی سی ڕۆژی بکەم بزانم ڕۆژی چەنێک ئەتوانم خەرج کەم و مەرج نییە ئەبێ خەرجی کەم یان جاری وایە ئینسان خەرجێک یەتە پێشیەوە پێویستە زەڕور ئێمە لە ئابووریا وەکم سادەترین مەبادی ئابووری شتێکمان پێ پێڵێن زەڕوریات و کەمالیات یانی پێویستیەکان لەگەڵ جوانکاریەکان و کۆمەڵێک مەساڕیف باشە مەسەلەن پێویستیەکان ئەوەیە کە تۆ ڕۆژانە نان ئەبێ بکڕیت ڕۆژانە مەسەن چا بێ بخۆی ڕۆژانە سێژەمەکەت پڕکەیتەوە یان کۆمەڵێک زەڕوریاتن ئەبێت باشە بەڵام کە ئەبێت ئەوەیە ئەشتوانی مەسەلەن لەو زەڕوریاتان کەمیان کەینەوە یاخود مەرج نییە بە تۆپ کواڵێتی بێت مەسەلەن گەر تۆ بۆ نمونە ڕۆژان لە دەرەوە نان نەخواردبێ یان نانێکی باش خواردێ هەر بە نمونە وا ڕاهاتووی. یانی شلۆ برنجێ خۆی بە مریشکەوە ئەتوانێ ئێستا بیکەی بە سادە بۆ ئەوەی مەسەن تەختیە ئەو داهاتە بکا دوو مەسەن کۆمەڵە شتمان هەیە جوانکارین ئەم جوانکاریانە یانی شتی کەمالیاتن پێویست نییە بیان کڕم پێویست نییە هەم بێت یانی تا ئەو کاتی کە داهاتێکی باشترم هەبێت دڵنیابم ئەجا ئەو شتە جوانکاریانە ئەکڕم کەواتە زۆر گرنگە کە تۆ داهاتێکە هەبێ تەوزیعێکی بەسەر مانگەکەیە بزانین ڕۆژی چەندێک ئەتوانی خەرج کەیت و بە پێی پێویستیش خەرجی کەیت. باشە ئێستا زۆر کات ئەتوانین بڵێین لەم بارودۆخەی ئێستەیا کە لەوانەیە وەکو پێشووتر نەبووبێ لەوەی کە خێزانێک پلانی هەبووە مناڵەکەی لە خوێندنگایەکی ئەهلی داناوە بڕە پارەیەکی ساڵانە بوویەوە بەڵام ئێستا نەتوانێت بڕە پارەی بۆ با یاخود مناڵ زۆر جار لەم بابەتانە نازانێ یانی تۆ پێشتر فێرت کردووە کۆمەڵێ پێداویستی و کۆمەڵێ حەز و خولیای ئەم مناڵە بێنیتە دی بەڵام ئێستا بۆ جێبەجێ ناکرێ کەواتە پلانی خێزان چۆن بێت یانی جارێکی تر بۆ نمونە بەرنامە ڕێژیەکی وا بکات نە نەبکەوێتە سەر ئەوەی کە لایەنی ئابووری بە تەواوەتی خۆی کەت بکات نەک بکەوێتە لەوەی ئەوشی کە بە شێوەیەک دەستی بڵاو کاتەوە کە هیچ پاشەکەوتێکی لە ماڵەوەیان نەمێنێ دایماڵین هەر شتێک بمێنێ بۆ کاتێکی زۆر زۆر زەرور و کاتێکی زۆر گرنگ ئەمانە چەند گرنگە لە پلانی خێزانە هەبێت. لە هەموو خێزانەکان گرنگە وەک ئاماژەم پێیا میزانیە هەبێت واتە وەکو بڵێ میزانیە هەبێت ئەو میزانیە زۆر گرنگە هاوسەنگ بێت یانی تۆ چەندێک داهات هەبێت ئەوەنەش خەرجی هەبێت و پلانی ئابووری هەموو خێزانێک پێویستە یانی ئەمە شتێکە بابەتی هۆشیاریە دایک و باوک ئەبێت بەشی ئەوەنە هۆشیاریان هەبێت یانی تۆ مەرجە هەر دایک و باوکێک لە هەر شوێنێکا دەوامێ بکا یا لە هەر بوارێکا ئیش بکات پێویستە بابەتە ئابووریەکەش ئەگەر خۆشی شارەزا نەبێت بچێتە سیمیناراتەوە بچێتە کۆڕۆ خولەوە یا ڕاوێژ بە کەسانی وەکو ئێمە ئاسا بکات بۆ نمونە ڕاوێژی ئابووری بکات بڵێ من ئەمەوێ مناڵەکەم وا پەروەردە بکەم بزانێت چۆن تەعامول لەگەڵ پارەیە ئەکات بزانێت چۆن خەرجیەکانی یانی ئیداری خەرجیەکانی ئەکات ئیداری داهاتەکانی ئەکات مناڵێک وا فێری نەکەم کە هەر شتێکی وت بڵێن بەسەر چاو یانی کە بەداخەوە ئەم نمونە یەنمەوە زۆربەی زۆری مناڵی کورد لە ئێستا یانی لە تەمەنێکی سەرەتای لە حەو هەشت ساڵ مناڵی کێمان ئایفۆنێکی پانزە وەرەقەی بەدەستەوە نییە مۆبایلێکی دە وەرەقەی پێدەستن کە هیچ پێویست ناکا چییە وەڵایی چاولێگەریە یانی ئەم شێوازی ژیانە lifestyle ە ئێمە خۆ بڵێین هەڵەکە یاخود قەیرانەکە هی ئەمڕۆ نییە قەیران هەمیشە دوولایەنەیە لایەنێکی مەسەلەن لایەنە سیاسیەکە بێت لایەنە داراییەکە بێت لایەنێکی زۆری خێزانکە خۆیەتی چۆن جاری وا هەیە ئەو خێزانە ئەگەر لە وەزعێکی زۆر زۆر باشیشا بووبێ یان وڵاتەکەی لە وەزعێکی باشا بووە خۆی لە قەیرانا بوو خۆی نەیتوانیوە یانی ئیدارەی ماڵکی خۆی بکات داهاتێکی هەبووە خەرجێکی زۆریشی هەبووە یانی نەزانینی لەوەی کە تۆ چۆن ڕەفتار بکەیت لەگەڵ پارەیە لەگەڵ ئەو ماڵی کە هەتە خۆت بۆ خۆت قەیران دروست دەکەی چ جای ئەوەی ئەگەر هات و وڵاتەکەش لە قەیرانێکا بوو ئەوە هەر وەکو خراپی خراپتر دایک و باوک زۆر دەور ئەبینێ یەکەم خودی خۆیان کە ئێمە باسی ئابووری تاک ئەکەین خودی خۆی مەفاهیمێکی باشی هەبێ بۆ ئابووری بۆ پارە لایەنی دارایی خۆیان وەکو مەسەلەن ئەو دوو دایک و باوک ئیدارەی ماڵەکەیان بکەن بزان چۆن چۆنی تەعامول لەگەڵ داهاتەکانیان دەکەن دوو مناڵەکەیان پەروەردە بکەن یعنی کۆمەڵێک دەرس هەیە لە یوتوبە ئەتوان سەیری کەن کۆمەڵێ مامۆسا هەیە کۆمەڵێ کەسانێک هەن یعنی لەو بارەیە ئەتوانن قسە بۆ مناڵ بکەن بۆ خێزان بکەن ئەبێ ئەو دایک و باوکە وا بکەن لەو مناڵە کە تیگەێنن بەدەستهێنانی پارە هەروا ئاسانیە و شێوازی خەرجکردنیشی هەروا ئاسانیە یان چەندێک گرنگە پارە هەبێت دوو ئەوەنە گرنگە بزانین چۆن خەرجەکەی لە چیا خەرجەکەی ئێمە لە مالیەیە ئەڵێن کاتێک کە جزدانەکە دەریێنی کیفی پارەکە دەریێنی ئەبێ حەوت پرسیار لە خۆت بکەیت ئەم پارەیە بۆ خەرجەکەم یعنی ئایا پێویستە ئەم شتە لە ئێستایا بکڕم ئەگەر نەیکڕم هیچ کەم و کورتێک لە منا دروست دەکات ئایا مەسەرەن بۆ کی خەرجەکەم زۆر گرنگە زۆر جار وایە ئێمە خۆشمان بۆ خۆمان پارەکە خەرج ناکەین یان ئێمە شتێک هەیە لەناو کوردەواری خۆمانە کە خویەکی تەواو ینی بەڕاستی ناشیرینە وێرکردنە یانی شتێکی یانی مجامەلەیە شتێکە یانی یانی پێویست ناکا ئێمە کۆمەڵێ برادەر بین کۆمەڵێک کەس بین ئێمە بابەتی بابەتی عایلەیی ناوە مەسەن عایلێکە چێتە دەرەوە باوکەکە پارەیەوە باسی ئەوە ناکەین مەسەن ئێمە لە شوێنی کارەکەمانە یاخود مەسەن کۆمەڵێ برادەرین ئەچینە دەرەوە نانێک ئەخۆین خەرجیەک ئەکەین بابەتی وێرکردنەکە یان ئەمە خویەکە دروست بووە با وازی لێبێنین پێویست ناکا یانی من تەکلیفەی ئەم چونە دەرەوەی هەمووی بخەمە سەر ئاستی خۆم سەر شانی خۆم و لەیا زۆر جار ئەبینی لە مەتعەمێکا شتێکا یەک دەنگە دەنگ و هەرا هۆسێک نەبێ ئەمەڵێ با من یانی تەنان لە پارەی پاسی شەکە شتێکی نا هەر کەسەو لێگەڕێ بۆ خۆی تەکلیفەی خۆی لەسەر خۆی بێت و ئەم هینەش دروست دەبێت بۆیە گرنگە مەسەلەن هەموو خێزانێک مەفاهیمی هەبێت لە ڕووی ئابووریەوە. زۆر باشە خۆت ئاماژەت بەوە کرد وتت لەوەی کە لەوانەیە هەندێک کەس هەبێ داهاتێکی زۆر باشیشی هەبووبێ بەڵام نەیتوانیبێ ئیدارە بەو داهاتە با ئەگەر داهاتەکەی کەمیش بێ ئەوە بە دڵنیاییەوە هەر ناتوانێ ئیدارەی با کەواتە لێرەیا هۆشداری تاک چەند گرنگە بەرامبەر بۆی کە من چۆن ئیدارەدانی ماڵەکەی خۆم ڕابگرم. بە ئەکید دووبارە ئەمە ئەیبەستمەوە بە لایەنە عیلمیەکەوە ئێمە ئەگەر ها بێین باسی ئابووری بکەین خودی ئابووری بزانین ئابووری بە واتای چی یەت چۆن سەری هەڵیاوە خودی ئەم شتەیە کە ئەڵێن ئیکۆنۆمی ئیکۆنۆمی لە دوو وشەی یۆنانیەوە لێک دراوە ئیکۆ بە واتای ئابووری یەت بە واتای ماڵ یەت نۆمی بە واتای ماڵ یەت یان وەکوڵێی تەدبیری ماڵەکە یانی بەڕێوەچوونی ماڵ یانی تۆ ئەگەر داهاتێک هەبێ ماڵێک هەبێ چۆن بەڕێوە بێ ئەمە یانی ئابووری خودی خۆی لەوە سەری هەڵیاوە یانی زۆر گرنگە ئێمە بتوانین مەسەن ئیدارە بکەین ئیدارە بە واتا گشتێکەوەی کە چۆن تەسەڕف لەگەڵ پارەیا بکەین چۆن خەرجیەکانمان مەسەنەن ڕێک بخەینەوە یانی ئەگەر باسی تاکی چ بکەین یانی جاری وایە باشتەکە تەنها لەسەر پیاو نەبێ یاخ لەسەر کوڕ نەبێت ئەبین زۆر جار خانمان چ ئەوەی کە کچێک بێت چ ئەوەی کە ئافرەتێک بێت لە ماڵەوە خەرجیەکانی زیاد لە پێویستن شتی کەمالیات زیاتر ئەکرێت یانی ئێمە دەجار یانی نمونەی وابین لە ناو هاوڕێ خزمی خۆمان ئەڵێ مەسەن تاکەکەم کەرۆ ئەوەنە جووت پێڵاو و جانتای لێ کە لەوانەیە پێویست ناکا بۆ سێ چوار مانگ تۆ بە شتێکی کەم یانی ئیکتیفا بکەیت یانی جووتێ پێڵاو و جانتایەکە هەبێ باشووری کە شەش حەوت سێت هەبێ بۆیە زۆر گرنگە مەسەلەن ئیدارەدانی مەسەلەن ئەو ماڵە ئەو داهاتێک کە هەتە چۆن چۆنی تەوزیعی بکەیت لە چیا سەرفی کەیت و ئەوەی کە خەرجی ئەکەیت بزانین چەندێک پارە بۆ یەنێتەوە ئێمە زۆر جار کار تەنها خەرجەکەین تەنها پارە ئەدەین پارەکە ئەڕوا لە بەرامبەرا ئەو شتە بەدەست ناهێنین کە ویستومانە هەموو شتێک بەهای خۆی هەیە باشە ئێمە کە هەر شتێک ڕۆژانە بەکاریێنین بەهایەکە پێمانە بەخشێ ئێمەش بەهایەکی پێ بەخشن کە پارەیە ئایا ئەو شتێک کە ئەمانەوێ بەهای پێبین ئەو بەهایەمان پۆ پڕەکاتەوە زۆر جار ئەوەیە مەسەن شتەکە لاموبالاتە ینی کلاوات ئێمە بەس پارەکەمان ئەڕوا ئەوەش ناهێنینەوە کە پێویستمانە. گرنگە زۆر جار کە ئەو پارەی کە ئەیبەخشین پارەی کەمان بۆ بێنێتەوە وەکو جۆرە ئیستیسماریەک هەبێت لە ناو ماڵەکەیە یان زۆر کەس دەبینیت بۆ بڵێم یان وەکو نمونەیەک هەر شتێک ئەکات هاتوچۆی بێ شتێ بێت لەو لا بە شتێکی کە قەرەبووی ئەکاتەوە ئەوە زۆر گرنگە لە تاکا هەبێت کە مەسەلەن هەر مەسروفێکی خۆی ئەکات لەو لا ئیشێک بکات شتێکی بەسیت بکات کە قەرەبووی ئەو خەرجیەشی بکاتەوە و یانی خۆی بکێتە فری. باشە باسێکی وە بکەین ئەمە وەکو خێزان وەکو تاک چۆن بتوانێ مامەڵەی ڕۆژانەی خۆی لەگەڵ ئەو داهاتەی کە هەیەتی ئەو موچەی کە هەیەتی ئێستا خێزان و و زۆربەی تاکەکان بێ متمانەیەک دروست بووە لە نێو بازاڕ و خۆیانە یانی زۆر کات ئێستا ترسێک لەوە نیشتووە کە ناتوانی تۆ کۆمەڵێ شت هەیە بیکڕیت یاخود بەهۆی بەرز و نزمی ئەمەی کە لە دۆلارا هەیە با تۆزێک باسی ئەو بابەتەش کەین بەوەی کە بەڵێ. ئێستا لەوانەیە مووچە بەپێی پێویست نەبێت لە بۆ بۆ فەرمانبەران لەوانەیە خەڵک تۆزێ دەستی گرتبێ بەو داهاتەی کە هەیەتی بە بە شێوەیەکی کەمتر بەکاری بێنێ باش. و بێ متمانەیەکیش دروست بووە یانی ئەڵێ چەند پارە کەم بۆتەوە مووچە کەم بۆتەوە بەڵام نرخی شتومەکان هەر لە بەرزبوونەوەیە ئەمە تا چەند پێویستی بەوەیە جارێکی تر بوژانەوەیەکی تر بکەوێتە نێوان بازاڕ و و بازاڕیش ئەگەر خەڵک شت نەکڕێ ئەوانیش ئیشیان نامێنێت. بەدڵنیایەوە ئەمە خۆی پرۆسەیەکە تەنها پێوەست نیە بە تاکەوە تەنها پێوەست نیە بە خێزانەوە شتێکی دووەلیە بابەتی دۆلار بابەتی هەڵاوسان قەیرانی ئابووری یانی کۆمەڵێک مەسەن هۆکار گەڕێتەوە بە بابەتی سیاسی مەسەلەن لەوەی کە ینی دۆلار چنێک ئەکەوێتە بازار و چ وڵاتێک دەعمی دۆلار ئەکا کێ ئەیبات کێ یانی قەباری دۆلار و ئەمە کۆمەڵێک هۆکارن کە لە دەست خێزان خۆیان نییە کۆمەڵێک هۆکاریش هەن کە خۆی ئەتوانێ مەسەلەن ئیدارەی ئەو شتە بکات بۆ نمونە ئێمە لە ئابووریا یاسایەکمان هەیە هەر شتێک تەڵەبی زۆر لەسەر بوو ئۆتۆماتیکی نرخی بەرزەبێتەوە و ئۆتۆماتیکی لە بازارا کەم ئەبێتەوە یعنی بە نسبەت دۆلارەوە مەسەلەن ئەم تەڵەبەیە وای کردووە من ناڵێم هۆکارە عامەکەی کۆمەڵێ هۆکاری زۆر هەن کە وەک وتم ئاماژەم پێیا دووەلیە سیاسیە ناتوانم مەسەن بڵێم ئەوە خەتای منە بەڵام وەکو ئەوی خۆم لە ئێستا ئەگەر مامەڵەیەک ئەکرێت بۆ من بە دیناری عێراقی خۆم نەیکەم بۆچی بە پارەی وڵاتکەی خۆم نەیکەم کەڵێن ئەوەنە دەفتەرە با بیشکێنین و بە پارە بە پارەی خۆمان ئەوەیە سێرکی دۆلار مەسەن سویلە وەکو سویلە لە بازارا نەماوە چکۆن بۆ تەڵەبێکی زۆری لەسەرە یعنی بەهاکەی بەرز دەبێتەوە ڕۆژ لە دوای ڕۆژ ئەمە زۆر گرنگە هەموو تاکێ هەموو خێزانێ ئەو مەفاهیمەی هەبێ پێویست ناکات دوای زۆری نەکەوین مەسەن هەموو کەس بە دۆلار مامەڵەکە ئێستا زۆر جار چین یانی بۆ وڵاتانی کە بە عملی خۆیان کڵی مامەڵە ئەکەن بۆی ئەو زەختە لەسەر ئەو شتە دروست دەبێت یا هەر شتێکی کەش مەسەلەن لە بازارا کە یانی ئەوەیە کە نزم بووەتەوە مەسەلەن تەعامل کردن ئاڵوگۆڕی شتومەک مەسەن پارەدان ئەوەیە ئێمە بتوانین وا بکەین وەکو بڵێ ئەو تەڵەبە دروست نەکەین لەسەر هیچ شتێک ئەگەر یانی پێشتر هەموو شتێکمان لە بازارا کڕی بێت ئێستا ئەم زەختە کەم کەینەوە خۆمان بتوانین خۆمان کۆمەڵە شت هەیە دروستی کەین بە هەر بە نمونە تۆ هین بەرچاوی هەیە یان ڕۆژانە کە نانە خۆی نانی بەیانان بەرچایی هەیە یان لە جێوی کە لە بازارە شتێکی کە مەوادی حافزی تایە و مەسەن پارەی پێ بەم شتێکی ئامان خۆم لە ماڵکی خۆمان دروستی کەم ئەمە و خێزان زۆر زۆر گرنگە بیر لەم شتانە بکاتەوە لەوانەیە مەسەن کۆمەڵە کەس دەبێ بڵێ ئەم شتانە یانی جێیەکی وا ناگرێتەوە یا مەسەلەن هیچ لە معادلەکە ناگۆڕێ بەڵام تۆ تەسیرە بێت لەسەر بازارە ئەو جوڵەی کە لە بازارە هەیە مەسەن لە شتێکی کە بتوانین سەرفی کەین. زۆر باشە وەکو کۆتا پرسیار کەواتە تاک تا چەند ڕۆڵی هەیە بۆ ئەوەی کە خواستی پێداویستەکان لە بازاڕا بەرز بکاتەوە و هەروەها نرخەکانیشیان زیا بکات؟ بە ئەکید کاریگەریی ڕاستەوخۆیە ئەمە کە ئەڵێن تاک یانی هەموو هەموو تاکێک لە خۆیەوە دەست پێ ئەکا کە من وەکو تاکێک یانی داواکاریم هەبوو لەسەر شتێک خواستم هەبوو لەسەر شتێک ئەو شتە ئۆتۆماتیک وەکمان سعری بەرز دەبێتەوە مەسەلەن هین دروست دەبێت لەسەری قەیران دروست دەبێت لەسەری بۆیە ئێمە زۆر گرنگە مەفهومێکمان هەبێت بتوانین ئەو خواستەی کە لەسەر هەنێ شت هەمانە کەمی کەینەوە بۆ ئەوەی مەسەن ئەو زەختە ئەو قەیرانە ئابووریە نەمێنێت و بتوانین کە ئیدارەی مەسەلەن داهاتەکەمان بکەین لە مانگەکەیا ئەو پێویستیانەی کە هەمانە تۆزێک کەمی کەینەوە یانی مەسەلەن لە ڕووی کواڵێتیشەوە مەسەلەن مێرج نییە من ئەو شتەی کە کڕم 100% کواڵێتی باش بێ تا ئەم قەیرانە تێ ئەپەڕێ یا مەسەلەن ئەو داهاتی کەمە بتوانم بەشی هەموو مانگەکەمی پێ بکەم و بتوانم شتێکیش بۆ خۆم گل بەمەوە. ڕاستە دەسەکانت خۆش بێت سپاس سپاس بۆ ئامادەبوونت. توانی خۆمان بگونجێنین لەگەڵ بارودۆخەکەیا و لە ڕووی ئابووریشەوە بتوانین پلانێکی ترمان هەبێ بۆی کە هەتا کەوینە سەر بارودۆخە ئاسایەکەی ژیانی ڕۆژانەی خۆمان دووبارە سپاس بۆ تۆ. سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس.